دواکەوتنی موچەی فەرمانبەران لە هەرێمی کوردستان بەردەوامی هەیە. بەو هۆیەوە ئەمڕۆ تەواوی فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی بانکی خانوبەری گرمیان لە باشێری کەلاری ناوەندی داری گرمیانی هێنایە دەرەوەی بەڕێوەبەرایەتیەکە و دەستیان بە مانگرتنێکی بەرفراوان کرد. سێ مانگە موچەمان وەرنەگرتووە و داهاتێک شمانەیە تەقریبەن لەمایەکە ملیارێک زیاتر داهاتمانەیە. هەموو موچەی هەموو مۆزەبانش 4 میلیۆنەکە. لەوە چێ ئەندام پەرلەمانی 4 هەر ئەندام پەرلەمانی و نیوێکە. ئەگە 8 و 4 12 ئێمە 4 میلیۆن هەم پارەی هەمووان 4 میلیۆنەکە. فەرمانبەری وامانەیە 250,000 وەرەگری. 250,000 ئەخر 250,000 کرێ حەک بەشکرێ سێرەکەی ناکە. ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان مەعالەجەیەم دۆخە نەکات، من دڵنیام وەکو دارێکی ڕزیوی لێ دێت بەرگە هیچ ڕەشرەبایەک ناگرێت. ئەزموی زۆر وڵاتی ترمان لە بەردەسایەکە بەم شێوە مامەڵان لەگەڵ هاوڵاتیانی خۆیان ناکردووە و ئەزموی ئەو وڵاتانمان لە بەردەسایەکە گەندەڵی خواردبوونی و چیان بەسەر هات، ئەوە لیبیا، ئەوە سووریا، ئەوە وڵاتانی وەکو میسر و ئایندە هەرێمی کوردستان ئەگەر بەم شێوە دەسەڵاتداران تایە حکوم بکەن بەم شێوەیە مامەڵە لەگەڵ هاوڵاتیانە بکەن و مافی خەڵک دەسەبەر نەکەن و ئاور لە خەڵک نەدەنەوە، دڵنیام لە ئایندەیەکی نزیکە تەقینەوەیەکی گەورە بێت و هەرچی سیاسیەکانی ڕایە نەماڵێت و کەشتەکە خەریکە کونە بێت. ومێ دەکەم پینەی کەن بۆی خۆشیان غەرق نەبن، چونکم هەموو زەربەدانێک لە کۆمەلگا لە هاوڵاتیان دوازار خۆیان خنکێنێت. ئەگەر موچەنێ بەم شێوەیە بێمە حاڵە بێ مۆزەفەکان ئیتر ئیزعاج بوون، بێزار بوون لەم حکومەتە و لەوانەیە بڕۆنەوە ئیتر جارێکی تر نێن و بۆم حکومەتە. فەرمانبەران لە ئێستادا لەوە گەیشتوون کە ئەوان باجی ململانیەکانی نێوان وەزارەتەکانی سامانە سروشتەکان و وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستان دەدەن. لە ڕاستی ئەمە بووین بە قوربانی دەستی ئاشتی هەورامی و دکتۆر ڕێبازەوەڵێ ئەو موچەنانێرێ ئەوڵێ ئەو ناڕاپارە بێنێتەوە. لە ڕاستی ئەم وەزع تاکەی بەردەوام بێ، ئەمە هەموو مانگێ ئەم سیناریۆ بەردەوامی پێدەن. لە ڕاستی ئەمە تاسەر نابێ، بۆیە ئێمە هەتاوک ئەو کاتێککە موچەکەمان وەرەگرین لەم ناڕەزایەتی خۆمان بەردەوامە بین. هەر ئەمڕۆژ فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلاریش دەستیان بە مانگرتن کرد و هاوکات ژمارەیەکی زۆر لە بەڕێوەبەرایەتی و فەرمانگەکانی سنووری ئیداریی گەرمیان هەڕەشەی مانگرتن و خۆپیشاندان دەکەن لە ئەگەری دواکەوتن و پێنەدانی موچەکانیان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەبێت.